ئیمپراتۆریەتە ملیار دۆلاریەکەی هودا بیوتی لە بەردەم گەورەترین بایکۆتدایە شنان جەنگەندژی و براندە دەست پێ کردووە. هر کسی که بخواد خون جوانای ایران رو نادیده بگیره زیر پاهام له میکنم و متاسفم برای خودم که سالها هزینه میکردم و از این برند خرید میکردم. لەم دوایەنەدا شەپۆلیشی بەرفراوانەی ناڕەزایەتی لە ناوخۆ ئێران دژی براندی جیهانی هودا بیوتی سەری هەڵداوە کە تێیدا کچان و ژنانی ئەو وڵاتە وەک دەربڕینی تووڕێی خۆیان دەستیان کردو بە شکاندن و فرێدانی کەرەستەگران بەهاکانی مایکەپی ئەم براندە و ڤیدیۆکانیان لە سۆشیال میدیا بڵاو دەکەنەوە. هۆکاری سەرکیەم هەڵمەتە بۆ قسەکانی هودا قەتان خاوەنی براندەکە دەگەڕێتەوە کە تێدا نیگەرانی خۆی لە گۆڕینی ڕژەمی ئێران بە دەستی ئەمریکا دەربڕیوە و باسی لەوە کرد بوو کە دەستی وەردانی ئەمریکا لە وڵاتانی ڕۆژەڵاتی ناوەڕاست تەنها وێرانی بۆ خەڵکەکەی هێناوە. ئەم هەڵوێستەی هودا قەتان لەلایەن ژنانی ناڕازی ئێرانەوە وەک پشتگیریکردن لەمانەوەی کۆماری ئیسلامی و بێبایەخکردنی شۆڕشی ژن ژیان ئازادی لێک درایەوە چونکە ئەوان پێیان وایە هودا لە کاتی کوژرانی ژینە ئەمینی و سەرکوتی خۆپیشاندەران بێدەنگی هەڵبژارد و بەڵام ئێستا بە ناوی مرۆڤ دۆستیەوە باز لە ترسی ڕوخانی ڕژێم دەکات و بەمەش بووەتە هۆی بریندارکردنی هاستی و خێزانانەی کە ئازیزانیان لە دەستدا و دەڵێت And I don't think I have the right to have an opinion on what's going on in Iran. This is just my opinion. I don't believe that I have the right to have an opinion and to voice my opinion on something that is happening internally in a country. And when people are comparing it to Palestine and Israel, it's very different. There was a country oppressing another country. This is internal issues. As an Iraqi, we had internal issues. And we had America come save us. Guess what? 2.5 decades later, the country is in shambles. And America and Israel have never done anything good for the Middle East. And you have to wonder why they want to go into any country in the first place. هودا قەتان ساڵی 1983 لە ئەمریکا لە دایک و باوکێکی عێراقی لە دایک بووە و دوایەوەی وەک یەکێک لە بەناوبانگترین مایکەپ ئارتیستەکانی جیهان ناسرا. لە ساڵی 2013ەوە براندی هودا بیوتی دامەزراند کە سەرەتا بە بەرهەمهێنانی برژانکی دەستکرد دەستی پێکرد و دواتر گەشەی کرد بۆ بەرهەمە جیاوازەکانی جوانکاری. بە پێی خەمڵاندنی گۆڤاری فۆربس سامانی کەسی هودا قەتان نزیکەی 400 بۆ 600 میلیۆن دۆلارە و بەهای کۆمپانیەکەشی لە ساڵانی ڕابردوودا گەیشتۆتە زیاتر لە 1 ملیار دۆلار. ئەم براندە لە زیاتر لە 1500 لقی فرۆشتنی جیهانی وەک فرۆشگاکانی سیفۆرا بەردەستە، بەڵام لە ئێستادا بەهۆی ئەم هەڵوێستە سیاسیانەیەوە ڕووبەڕووی بایکۆتیشی تونند بۆتەوە لەلایەن بەکارهێنەرانی ئێرانیەوە کە پێشتر بەشێکی بەرچاوی کڕیارانی ئەم براندیان لە ناوچەکە پێک دەهێنا و ئێستا بە شکاندنی بەرهەمەکان دەیانەوێت پەیامی نەڕەزەتی خۆیان بگێنن کە هیچ جۆرە پشتگیریکردنێک لە دەسەڵاتێک کە مافی ژنان پێشێل دەکات قبوڵ ناکەن.